هفتەی رابردوو، ئافرەتێک لە باشێری کەلاری ناوەندی ئیداریی گرمیان لەلایەن کەسانی جادووکەرەوە. بڕی زیاتر لە 40 ملیۆن دیناری لێوەرگرە بە بیانوی ئەوەی کە چارەسەری گرفتی هاوڵاتیان دەکەن. باشتر بە هۆکاری کەڵەکەبوونی پارە بەسەرەوە ئافرەتەوە و نەتوانینی نەدانەوەی ئەو ئافرەتە ناچار بوو کە خۆی بسووتێنێ و پاشتریش گیانی نەدەستدا. لە ئێستادا ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی هۆشداری دەدەن کە چیتر هاوڵاتیان فریو نەخۆن لەلایەن کەسانی جادووکەر و نوشتە چییەوە. وەکو جادووانە پێمان نییە، ینی چارەسەری هیچ کێشەیە بکە و ئەوانە شتێکن ناتوان چارەسەری هیچ کێشەیەکی کۆمەڵگە بکە. ئێمە وەکو چالاکەوانی ئەندامی ڕێکخراوی وادی ئەڵمانی کە ئیشەکەی لە ناوچەی گەرمیان بە تایبەتی کەلار و دەوروبەری ئەبینین کە زیاتر ژنان ئەچنە لای جادووەکان و بڕوایان پێ هەیە. هیوادارین کە هەموو ڕێکخراوەکان ئەوانەی کە لە بواری مافی ژنان ئیشەکەن بەم کارە هەڵسن و بێدەنگ نەبن، چونکە وەکو ەکە بۆ قوربانی لە پێناوێنێکی جادووی چۆتە لای جادووی بڕوایان پێ هەیە، هیوادانی ژنانیش بڕوایان بەو جادووە نەبێت ئەڕۆنە لای. بەرپرسێک لە لقی گەرمیانی یەکێتی زانانی ئاینی ئیسلامی کوردستان ئاماژە بەوە دەکا کە کاری جادوگەری لە ئیسلامدا مایی قبول نییە. هاوکات پۆلیسی گەرمیانیش داوای لە هاوڵاتیان دەکا هەر زانیارییەکیان هەیە لەسەر ئەو کەسانی کە جادو دەکەن و فێر لە هاوڵاتیان دەکەن ئەوان ئاگادار بکەنەوە. بەتەکیدێکی لەو پەیامانەیەکی ئاینی ئیسلام بۆی هاتووە نێشتنی خوراافات و جادوکاری و تێکدانی کۆمەڵگە جادوکاریە کە بێتە هۆی تێکدان و شێواندنی کۆمەڵگە. وڵای بەتەکید درکەوە دەکەین ڕێژەکە کەمە، بەڵام لەبەرەوەی شتەکان بەنیهێنیەکرێت و ئەمانە بەرچاو نییە. خەڵکانێکی بەڵێ هاچوێ ئەو جۆرە شوۆناناکەن و لە ڕێگەی ئەو جادوکەرانوانە دیانوێ کێشەکانیان چارەسەر بکرێ، بەڵام ئەمە بە حەقەت ئەمە دوورە لە ڕاستیە. هیچ کات ئەو جادوکەرانە و ئەوانە ناتوانن کێشەی خەڵک چارەسەرکەن. بۆ ئێمە داوە لە هاوڵاتیانی خۆشەویستەکەین کە دوورکەونەوە لەو شتانەوانە هەمووی فرتوفێڵ و پروپاگەندەوە ئەو شتانەیە لە ڕێگای ئەو شتانە دیانوێ یاری بە دەرونی هاوڵاتیان بکەن و هەڵیان خەڵەتێنن بەرامبەرەوەی پڕێکی پارەیان لێوەربگرن. بۆی کەس نەبێتە قوربانی ئەو شتەوەکو بینیمان لە ڕابرد و کچێ خۆیستان لەسەر ئەو شتە، داوە لە خەڵکی خۆشەویستەکەین دوورکەونەوە لەو شتانە و ئاگدارماکەنەوە لە بوونی هەر شتێکی ئاوە هەر کەسێک بەو جۆرەویستی فرتوفێڵیان لەگەڵ کا فێڵکردن لە هاوڵاتیان بە ناوی نوشتە و سحر و جادووەوە مێژۆکەی بۆ هەزاران ساڵ پێشێستا دەگەڕێتەوە. ئەوانە دەکەن بە نێچیری خۆیان کە ڕوبەڕووی ئاستەنگەکانی ژیان دەبنەوە و توانای بەرپەجدانەوەی ئاستەنگەکانی ژیانیان نییە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.